سەیارە ژەهرێکی دروستکراوی دەستی مرۆڤە ئەیکا بە قوڕگی ژینگەیا. دوکەڵمان هەیە دوکەڵی ڕەشی پێ ئەڵێن، هەندێ دوکەڵیش هەیە دوکەڵێکی شین باوە، هەندێ دوکەڵیش هەیە ڕەنگی ڕەساسیە و هەندێ دوکەڵیش کە هەڵمە بەڵام لای بەشێک لە شوفێران پێ ئەڵێن دوکەڵی سپی. خۆم دوچاری نەخۆشی شێرپەنجە بووم چۆن ئەزانم خوا بە هەقێک بکەم خوای گەورە ئاوێتی بەسەرما وا ئەزانم هی مۆلیدەکەیشە چونکە زۆر زۆر نێزیکە 24 ساڵە من ئا لێرە ئەژیم. گەر بێین باسی دووکەڵی ئۆتۆمبێل و مۆلیدەکانی ناو شار بکەین و دەرەوەی شاریش لە ڕاستە کاریگەریکی زۆر زۆریان هەیە لەسەر ژینگە، لەسەر تەندروستی مرۆڤ، لەسەر مێرووەکان، لەسەر ئاژەڵ، لەسەر بەعامی هەموو ئیکۆسیستەم واتە هەموو گەردوون و لەسەر هەموو بوونەوەری زیندووەکان. ڕێژەی تێکەڵبوونی بانزین یا سوتەمەنی لەگەڵ هەوا یەک سیسی بانزین بەرامبەر بە 14.1 سیسی هەوایە. هەر کاتێ ڕێژەی سوتەمەنیەکە لەگەڵ هەواکەیا نایەکسان بوو ئەوە لە ساڵەنساوە دووکەڵێک دەرەچێ کە دووکەڵێکی ڕەشە. ئەو دووکەڵە ڕەشەش کە مەترسیە بۆ سەر تەندروستی مرۆڤایەتی. و ئەم دووکەڵە ڕەشەی کە ئێستا لەو ئۆتۆمبێلانە دەرەدرێن بەشێکی خەتاکەی ئەگەڕێتەوە بۆ کوالێتی بانزینەکە خۆی یان بە شێوازێکی تر نەبوونی چاودێری بۆ هێنانی سوتەمەنی کە ئەو دووکەڵ ڕەشە دروست نەکا. و بەداخیشەوە بەشێ لە ئۆتۆمبێلەکان بە تایبەتی ئۆتۆمبێلی جۆری کیا دووتەنی ئێستا هەرچۆنێک گازی تێ بکرێ دووکەڵی ڕەشەکات بە تایبەتی کیا دووتەنی کە بەشێکی زۆریان ئەیگێڕنەوە بۆ گرفتی ڕێڕەوی هەوا. هەندێ وڵات چارەسەریان کردووە بە گۆڕینی فلتەری هەواکانی. ئۆتۆمبێلی جۆری کیا دووتەنی بۆتە مەترسی بۆ ژینگەی هەرێمی کوردستان، چونکە ڕۆژانە بەناو کۆڵان و گەڕەکانا ئەڕۆن، وەکو بارهەڵگرەکانیش نین کە قەدەغە بێ بێنە ناو شار یان بێنە ناو کۆڵان و گەڕەکەکان. مرۆڤ ڕەنگە بتوانێت مەسەلەن چەند ڕۆژێک مەسەلەن بە بێ ئاو بژی یاخود بە بێ نان بژی، بەڵام ناتوانێت لە چەند دەقەیەک زیاتر مەسەلەن بە بێ هەوا بژیتن. لەبەرئەوە کاتێک کە مرۆڤ هەوا هەڵدەمژێتن و ئەو گازە ژەهراویانەی تێکەڵ بووە تەئسیر لە سەحەتی ئینسانەکەش دەکاتن بەوەی کە تووشی نەخۆشی ڕەبۆی دەکات، تووشی حەساسیەی دەکات، تووشی ئەو نەخۆشیانەی کە ڕەبت یانی پەیوەندیان هەیە بە کۆئەندامی هەناسەی مرۆڤ. ئەم دەردانی دووکەڵە ڕەش یان شین یان ڕەساسیە بێگومان زیانێکی ڕاستەوخۆی هەیە بۆ سەرجەم مرۆڤایەتی یان ئەو دانیشتوانەی ئەو سنوورەی کە ئەو ئۆتۆمبێلانە بە شێوەیەکی ناتەندروست دووکەڵی ڕەش دەرەدەنە ژینگەکەی و لە هەرێمی کوردستانا زیاتر لە ملیۆنێک و 700,000 ئۆتۆمبێل هەیە و چەندین ملیۆن بە نزیکەی 6 ملیۆن لیتر ڕۆژانە سوتەمەنی لە هەرێمی کوردستانە ئەسووتێنرێ و بێگومان ئەم سووتاندنی سووتەمەنیە ڕێژەیەکی زۆری هەواکەمان بۆ پیس ئەکات کە ئەمەش ڕاستەوخۆ ئەبێتە بەشێک لە نەخۆشیە سەڕەتانەک ئەوانەی کە تووشی نەخۆشی سەڕەتانە بن بێگومان بەهۆی دەردانی ئەو هەوا و دووکەڵە ژەهراویە کە لە ئۆتۆمبێلەکان یان لە مۆلیدە ئەهلیەکان دەرەدرێ. کاتێکی ئێمە هەوای ژینگەکەمان ناوچەکەمان شێوە بەم گازە ژەهراویانی کە لە دوکەڵکێشی ئەم مۆلیدانە و ئەم ئۆتۆمبیلانێتە دەرێ هەمووی بڕێکی زۆر کە مادی ژەهرینی تێدایە ڕاستەوخۆ ئەنیشێتە سەر زەوی کاتێک کە نیشتە سەر زەوی لە ڕێی باراناوە ئەشۆرێتەوە تێکەڵ بە ئاوی ڕووبارە بێ کەواتە جارێک تۆ ئاوەکەت پیس کرد ئاوی سەر زەویت پیس کرد لە ڕێی ئەم مادە ژەهرایانەوە کە نیشتۆتە سەر زەوێکەت کاتێک کە ئاوی ڕووبارەکانت پیس کرد ڕاستەوخۆ کاریگەری هەیە لەسەر زیندەوەرەکانی ناو ئاو واتە وەک ماسیە یاخود هەر جۆرە زیندەوەرێک و ڕۆکێکی ئاوی ناو ئاوەکەتە ئەمە لە لایەکەوە پیسبوونی ئاوی سەر زەویت تێگیاوە لە لایەکترەوە چ کارەساتێک کەو دروست کردووە کاتێ باران ئەبارێ ئەم گازە ژەهراویانە ئەشۆرێتەوە ئەیکاتە سەر زەوی کشتوکاڵەکان. واتە جارێکی تۆ جارێکی تر تۆ هاتووی زەوی کشتتوکاڵەکەشت لە ناو بر کاتە خاکەکەت لە خاکێکی بەپی تۆ کرد بە خاکێکی ژەهراوی تەوان ئەم کاریگەریە بە یەک جار دەرناکەوێت تۆ ڕۆژانە ئەم خاکەی تۆ بەرکەوتی هەیە لەگەڵ ئەم مادە ژەهرایانە ئەمە تەنها کە ئێمە لایەنێکیمان گرتووە لایەنی ئەو دووکەڵانەمان گرتووە کە لە هەوای ناوچەکەیا هەیە. ئەوەی کە پێڵن دووکەڵی ڕەش لە ئەنجامی دوو هۆکارە، یان ئەوەتا ڕێژەی سووتەمەنی زیاتر ئەچێتە ناو ژووری سووتان کە پستۆنەکانە، یان ئەوەتا ڕێژەیەکی کەمتری هەوا ئەچێتە ناو ژووری سووتان، ئەویش لە هۆکارەکەی ئەوەیە کە لە ڕێڕەوی هەواکە گرفتێک هەیە. گرفتەکانیش ئەگەر باسی گرفتی ڕێڕەوی هەوا بکەین سەرەتا لە شوشتەوە دەست پێکا. هەموو ئۆتۆمبێلێک چۆن لوتی مرۆڤ هەوا هەڵەمژێ بۆ سییەکان، بە هەمان شێوە لە ئۆتۆمبێلا لە بەشێک هەیە پێی وترێ شووتەی هەوا، ئەم فلتەرەی تیایە. هەر کاتێ ئەم فلتەرە بە شێوازێک کە پیس بووە یا کۆن بووە وەک پێویست هەوا نانێرێ بۆ ناو دێکشنی سارد. ئەم دێکشنی ساردە وەکو سی مرۆڤ وایە. سییەکان چۆن هەوا هەڵەمژن ئەم ئۆکسجینانە دابەشەکەن بۆ لەشی مرۆڤ. ئەم شووتەی هەوایە ئەگەر پیس بوو بە شێوەیەکی ڕێک هەوا نانێرێ بۆ دێکشنی سارد واتە گرفتی هەوامان هەیە بۆیە ئۆتۆمبێلەکەمان دووکەڵی ڕەش ئەکات. بەڵام ئەگەر هاتوو گرفتەکە لە هەوا نەبوو گرفتەکە لە بانزین بوو هەموو سیستەمی بانزین لە ئۆتۆمبێلا پێکهاتووە لەم چەند بەشە ئەم چەند بەشەش کە یەکیان پێوترێ فلتەر مەبەستمان مەسری یان پاڵاوگەیە ئەمە پێوترێ fuel pump کە ترومپایەکە مەزەخەیەکە سوتەمەنی نێرێ بۆ بزوێنەر پاشان فلتەرێکی کەمان هەیە مەسویەکی کەمان هەیە ئەم فلتەرە ئەم مەسویە جارێکی تر ئەگەر ئاو یان هەر جۆرە مادەیەکی تر لە ناو سوتەمەنەکە هەبێ ئیگرێ پاشان ئەینێرێ بۆ بۆری دابەشکەر پاشان لە ڕێی ئەم nozzle انەوە کە پێ وترێ بەخاخ یان injector یان پرژێنەر کە ئەمانە تەواون هەموو ناوەکان ئەگەر هاتوو ئەم پرژێنەرەنە ئەم کونانەی فراوان ببوو واتە بە شێوەی دڵۆپ دڵۆپ ڕژانیە سەر پستۆنەکە ئەوە بێگومان دووکەڵی ڕەشەکە یان هەندێ جار زیاتر لە ڕێژەی داواکراو ئەخاتە سەر پستۆنەکە بۆیە ئەبێ بە دووکەڵی ڕەش یا هەندێ جار کێشەمان هەیە لە ئەو سۆندەی کە سووتەمەنە زیادەکەمان بۆ ئەگێڕێتەوە ناو تانکی بەنزین ئەم گرفتی هەیە ئەم نایگێڕێتەوە بۆیە بەناچاری لە ڕێی nozzle ەکانەوە یان پرژێنەرەکان کە پێوترێ injector بەخاخ بە ڕێژەیەکی زیاتر ئەیخاتە سەر پستۆنەکە. ئەو ڕێژەیەی کە دیاری کراوە ستانداردەکەی بۆ ئەوەی ئۆتۆمبێل بە هێزێکی دیاریکراو کار بکات یەک سیسی بانزین یان سوتەمەنی بەرامبەرە بە 14.1 تا 14.9 سیسی هەوا یەعنی سانتیمەتر مکعب ئەو کاتە ئەو ڕێژەیە ڕێژەیەکی تەواوە ئەم بزوێنەرە بە هێزێکی تەواو کارەکات و هیچ دووکەڵێکی ڕەشی نییە. لە ئەنجامی سووتانی سووتەمەنی لە ناو بزوێنەری ئۆتۆمبیلەکانا دەبێتە هۆی دروستبوونی تەنوولکە کە تەنوولکەیەکی نەبینراوە ئەم تەنوولکە وردیلانەی پێوترێ. و ئەم تەنوولکە وردینانە لە چی خۆ دەگرێت؟ تەنوولکەی هەڵواسراو. واتە ئەساسی ئەم تەنوولکانە چییە؟ هایدرۆ کاربۆناتە کە HC یە لە ئەنجامی نەسووتانی ئەو سووتەمەنییە لەناو بزوێنەردا. بەپێی ڕێکخراوی نێودەوڵەتی کە باس لە توێژینەوەی نەخۆشی ژێرپەنجە دەکا کە ئەم تەنوولکانە هۆکاری ڕاستەوخۆیە بۆ ئەو کەسانەی ببنە تووشبوونی یان هەڵگری نەخۆشی ژێرپەنجەی سییەکان. وەڵایی ئەم مۆلیدەی زۆر ئیزعاجە بۆنی زۆرە سەوتی زۆرە هینا یەعنی هەناسەو هەڵمی زۆر زۆرە هینا چی پێڵێن ئیتیجای لولەکەی ڕۆماڵی ئێمەیە یەعنی زۆر بێزارکەرە هەموومان بە عام دراوسێکان بێزار بوون لە سەوتی ئیزعاج بوون. چەنەها جار ئیمزامان کۆکردۆتەوانێ هەموومان چووین بە تەفاهوم قسەمان لەگەڵا کردوون باشان یانی باشیان بۆ کردووین هیچ گوێیان لە قسە نەگرتووین بەس بە هەموو هینێ بە هەموو حوکمێ یانی بە هەموو حەقێ ئەوە جێگای مۆلیدە نییە. لە ڕوویەکی دیکەوە کاریگەری هەیە لەسەر هەمەجۆری زیندەوەران، لەسەر تەنەوعی بایۆلۆجی کە یەکێکە ئەویش بە هەمان شێواز لە پێکهاتە گرنگەکانی ژینگە و هەروەها کاریگەری هەیە لەسەر کشتوکاڵ و دارستانەکان و کۆی بەروبوومەکانی دیکە، هەروەها هۆکارێکیشە لە بۆ بەرزبوونەوەی ئیحتیباسی حەراری و گۆڕانکاری کەشوهەوا کە هەموو ئەوانە بەیەکەوە کاتێک کە کاریگەری سلبیان لەسەر دروست دەبیتن جۆرێک لە لاسەنگی دروست دەبیتن لە لەسەر ژینگە. کاتێک کە ئەم مادانە ئەچنە خاکەوە چی ئەکەن؟ لەناو خاکە خۆی مادەی خۆراکی تیا بۆ ڕوەک. کە ئەم مادە خۆراکیانە بە شێوەیەکی پاک ئامادەکراو نەبن بۆ ڕوەکەکە ئەو ڕوەک تێکەڵاوی مادە خۆراکی ڕوەکەکە بێ ئەچێتە ناو شلەی خاکەوە چونکە ڕوەک ناتوانێت مادەکان بەڕەقی هەڵمژێ ئەبێت لە شلی خاکە بتوێتەوە ئینجا لە ڕێی ڕەگەکانی و هەڵێمژێ و ئەچێتە جەستەی ڕوەکەکەوە. کاتێک کە ئەم مادانە شلە بنەوە ناو شلەی خاکە، مادە ژەهراویانەن کە باس کران لە دووکەڵ کێشەکانا هەیە و لە گازە ژەهراویەکانن، تێکەڵی ڕەگی ڕوەکەکەت ئەبێ. جا هەنێ جۆر لە ڕوەکمان هەیە توانایان هەیە، تەحەمولیان هەیە، بەرگەی ئەگرن و گەورا بن و ئەچێتە بەرهەمەکانیانەوە کە ئەم جۆرە ڕوەکانە بە عام پێیان وترێ hyperaccumulation plant واتە ئەو ڕوەکانن کە توانای کۆکردنەوەی بەشێکی زۆر مادەی ژەهریشیان هەیە لە خۆیان ئەوە تا کانزا قورسەکانیان هەیە کە کانزا قورسەکان جۆرێکی زۆر کانزای ژەهرایی و مسەرتەن واتە بێتە هۆکاری شێرپەنجە و مردنی لە ناکاو لە ئینسانە. لە بەرهەمەکانیانە کۆ ئەبێتەوە کە کۆ بێتەوە حتمما ئێمە بەرکەوتین کە ئەی خۆین ئەمە یەکەم ڕاستەخۆ تۆ کە ڕۆکا خۆی بەرکەوتی لەگەڵی لەگەڵ ئەو مادەژەرە کە ناو ڕۆکەکەیە. هەنێ کات ناوچە کشتوکاڵیەکان کە باسی ڕۆکەکەین تەحەمولیان نییە واتە بەرامبەر بە ئەم مادە ژەهرەویانە بگەنە نمووی تەواوی خۆیان بگەنە بەرهەم بۆی لە فترێکی زەمەنیان سێرەکەی ئەم بەرهەمە کشتوکاڵیانە وردە وردە ئەپوکێنەوە وشک ئەبن ناوچە کشتوکاڵەکە ئەبێ بە ناوچەیەکی وشکەڵان و دەشتەکی، ئیتر وا لێ خاکەکەت بەرەو لەناوچوون ئەچێ، بەرەو داماڵین ئەچێ، ئیتر وا لێ تووشی پیسبوونی خاک ئەبی لە ڕێگەی داماڵینی خاکەوە. ئەمە کاریگەری ڕاستەوخۆی لەسەر چییە؟ ناوچە کشتوکاڵیەکانەیە. زۆر زۆر تەنە نەفەسم بەردەوام عیلاجی کیمیایی وەرەگرم متابەعەی دکتۆرەکەم ئەڵێ بە هیچ شێوەیە نابێ لە مەنتیقەیەکا بژی سەوتی مۆلیدەو بۆن و هەڵم و هاڵاو و هەناسەی بچێ بە سەرتا بەس چی بکەم مەجبورم ئیتر ئەمە ژیانە من ماڵم لێرەیە لێرە ئەژیم بە هینا بە هیچ شێوەیەک پێم خۆش نییە یەعنی ئەو مۆلیدە لیا ببێ من شەخسی خۆم بەس چی بکەم هەموو دراوسێکان هەر هەموومان کۆبووینەتەوە چەنەها جار هیچ کەسێ گوێ لە قسەی ئێمە ناگرێ. ئەوە بەدەر لەوەی کە کوالێتی سووتەمەنیەکانمان زۆر کوالێتیەکی خراپ و مەترسیدارە. پێش ئەوەی کە بچێتە ناو سیستەمی میکانیکیەوە بسووتێ و ببێ بە دووکەڵ، هەر خودی خۆی چەندین جۆر غازی تێکراوە کە هەمووی ڕاستەوخۆ ئەبنە هۆکاری دروستبوونی سەڕەتان لە سنوورەکەمان. لەناو بەنزیندا کە بەکارئەهێنن لە زۆربەی وڵاتە هەژارنشینەکان کە عێراق یەکێکە لەوانەی کە باس کراوە قڕقۆشم یان ڕەساس کە کۆدی کیمیاکەی PB ە قڕقۆشم یان ڕەساس بەشداریەکە لە سووتانی ئەو بەنزینە کە لەناو بزوێنەردا و هۆکارەکەی چییە ئەم قڕقۆشمە هەوڵەدا ئەم قڕقۆشمە مەبەستم وەیە ڕێژەی ئۆکتان دیاریەکە لە بەنزینەکەی ئەم ڕێژەی ئۆکتانە بەڵام بە مروری کات ئەم قڕقۆشمە یان ئەم ڕەساسە دەبێتە هۆکاری توشبوون یان کەسێک بەرکەوتەی پێڵێن تسمم الرصاص ئەم تسمم الرصاصە دەبێتە هۆی ئەم نەخۆشیە و ئەم نەخۆشیە زۆربەی ناو مناڵانە باوە کە توشی ئەم نەخۆشیە دەبن کاریگەری هەیە لەسەر مێشک و دەماغی ئەو مناڵە و هەر کەسێکیش بۆی چارەسەری ئەم نەخۆشیە بکرێ نزیکەی 20 ساڵێ ئەوێ تا ئێسکەکانی دەربازی بێ لەم. مادەی قڕقۆشمە یان ڕەساسە و هەروەها کاریگەری هەیە لەسەر ئافرەتی سکپڕ یان کاریگەری هەیە لەسەر هەروەها کاریگەری هەیە لەسەر مرۆڤ لە ڕووی زاوزێ و هەروەها کاریگەری لەسەر مێشکی مرۆڤ دروست دەکا بەڵام ئەم نەخۆشیە بە زۆری ناو مناڵا باوە. بۆیە ئەمە ئێمەی مرۆڤ دووجار بەرکەوتە بین لێرە جارێکیان ڕاستەوخۆ لە ڕێی هەڵمژین سیستمی هەناسەمان پیسەکە جارێک تریان لە ڕێگەی خواردنی ئەو بەرهەمانەی کە ژەهراوی بن بەم مادانە ئەمە دوو جار کاتێن بەرکەوتین جارێکی تر بەرکەوتین لە ڕێگەی ئەو ئاوەی کە وەکو سەرچاوی ئاوی خواردنەوە بەکاری ئەهێنین وەکو ئاوی ژێرزەویە بۆ من ئەگەر تۆ مادە ژەهراویەکە لە تەبقی خاکە بەس ناوەستێ کاتێک کە تۆ پێم وتی ڕوەکەکەت وشک بوو چکەوتمە هەنێ ڕوەک تەحەمولی ناکات وشکەبی و زەویەکی وشکەڵاتیت بۆ دروستە بێ بۆیە ڕۆ ئەچێتە خوارەوە بەناو طبقاتی زەویە بەناو طبقاتی خاکە چینەکانی زەوی ئەچێتە خوارەوە ئەچێتە ئاوی ژێر زەویەوە کەواتە تۆ ئەم مادە ژەهراویە لەبەری ڕوەکەکەت وشک بوو پاش چەند ساڵێک ئیتر هیچ شتێک نییە هەڵی مژێتەوە لە زەویەکەیە نارتە خوارەوە بۆ ئاوی ژێر زەوی کەواتە ئاوی ژێر زەویشت پیس کرد کاتێک کە ئەگەر تۆ کەسێک بی سەرچاوی خۆراکیت ئاوی خواردنەوەت ئاوی ژێر زەوی بێت لە ئاوی ژێر زەویەکە جارێکی تریش بەرکەوتە بیتەوە بە مادە ژەهرایانە تەوان ئەمانە فترەی زەمەنی زۆر زۆری ئەوێ کەواتە تۆ بەم بەم نازانیاری خۆتەوە کەی بەشێکی زۆر ڕێژەیەکی زۆر گازی ژەهراوی لە ڕێگەی کارگە و دوکەڵی ئۆتۆمبیل و مۆلیدە ئەخەیتە ناو هەوا بەرگە هەواوە ئەبێ بزانین بەدوای خۆتا چ کارەساتێکیشت جێهێشتووە. ئەو ئۆتۆمبێلانەی کە زیاتر دووکەڵی ڕەش یان شینیان لێ بەدی ئەکرێ، بەداخەوە بەشێکیان ئۆتۆمبێلی نوێن بەڵام بە quality control داخڵ نەبوون یان دروستکرد لە شێوازی دروستکردنە میکانیکیەکانیان زۆر گرنگی بە ژینگە نەدراوە چونکە بێگومان گرفتی ژینگە ئێستە بۆتە گرفتێکی جیهانی. بەڵام ئەو وڵاتانەی کە گرنگی بە ژینگە ئەدەن مەرجیان داناوە لەسەر ئەو کۆمپانیانەی کە ئۆتۆمبێل دروست ئەکەن یان هاوردە ئەکەنە وڵاتەکانیان کە ئەبێ لەو دەرچوونی هەوا و دووکەڵە فلتەر دابنرێ بۆی لە ساڵەساکانیانەوە هەوایەکی تا ڕێژەیەک پاکتر دەربچێ و تێکەڵ بە ژینگەکەیان بێ بەڵام بەداخەوە لە هەرێمی کوردستان و لە عێراق تا ئێستا نەبۆتە مەرج هەتا لە پشکنینی ساڵانەی ئۆتۆمبێلە بە شێوەیەکی ورد گرنگی نادرێ بە ژینگەی هەرێمەکە یان ژینگەی ئەو ناوچەی کە ئۆتۆمبێلی تیا لێ ئەخوڕێ بە مانایەکی تر وا باشترە هەر کاتێ ئۆتۆمبێل پشکنینی ساڵانی بۆ کرێ ئامێری پشکنینی ئەو گاز و غازە ژەهراویانەی کە لە ساڵەنسای ئۆتۆمبێلەکان دێتە دەر ڕەچاو بکرێ، هەر ئۆتۆمبێلێک بزانرێ بە ڕێژەیەکی زیاتر ئەبنە هۆکاری پیسبوونی ژینگە، ڕێگەیان لێ بگیرێ هەتا چارەسەری بۆ ئەکەن و بێ گومانیش چارەسەریان هەیە. ئینجا ئەمە تەنها دوکەڵی ئۆتۆمبێل و مۆلیدەکانیش ناگرێتەوە، ئێمە بەشێکی زۆر کارگەمان هەیە، کارگەی پیشەسازی و وەبەرهێنانمان هەیە کە ئەمانەش خۆیان لە خۆیانە دەرهاویشتێکی زۆریان هەیە ئەیکەنە ناو هەوای ناوچەکانەوە، سەر ناوچەی بازیانمان هەیە و زۆر ناوچەی ترمان هەیە لە هەمان کاتە ناوچەی پیشەسازین و ناوچەی کشتوکاڵیشن. لەبەرئەوە تەنها مۆلیدە نییە، ئێمە کۆمەڵێک گرفتی دیکەمان هەیە، ئۆتۆمبێلمان هەیە و هەروەها پاڵاوگە نایاساییەکانمان هەیە، ئەمانیش بە هەمان شێواز گرفتی یەکجار گەورەیان بۆ هەوای هەرێمی کوردستان دروست کردووە. دواتر ئێمە ساڵانە ئەگەر سەیر بکەین جگە لەوەی کە ئەو هەموو گرفتەمان هەیە، ئەو یانی لە بەرامبەریشیدا کە دارستانەکان یانی وەکو سیەکانی ئینسان سەیرەکرێن ساڵانە چەندین هێکتاریان دەسووتێ بە تایبەتی مەسەلەن لە ساڵی ڕابردوو ئەوەی گۆیژە ئەوەی ڕێگای تاسڵوجا ئەوەی کە لە چیای شیرن ئەوانە هەر هەمووی گرفتی گەورەن بەڕاستی. هەنێ پیسبوونی ژینگەیی بیستنمان هەیە. مەبەستمان لە چییە بیستن؟ بۆ نمونە کە تۆ لە ماڵەوە دەرەچی هەر لە سەرەتاوە کە سلفێ لە سەیارەکە دەدەی دەنگی مەکینەکەت بە شێوازێ بێ ئەمە کاریگەری هەیە لەسەر بیستن یان کە بە ڕێگایە دەڕۆی لە ئەنجامە گوێت لە چیە بێ ستۆپێکی لە ناکاوی سیارەی بەرامبەر ئەمە بۆ خۆی کاریگەری هەیە لە سەر پیسبوونی ژینگەی بیستن. هەروەها بۆ نمونە یان کەسانێک. ئەو باڵسەی کە بەکاری هێنێ لە ئۆتۆمبیلەکەیا لە جۆرێکە دەنگێکی نەشاز دەرەکا یان گۆڕانکاری لە خێرایی ئۆتۆمبیلەکەدا بۆ نمونە زۆر جار بینیمانە ئۆتۆمبیلێک کە بە تەنیشتمانە ڕەتەبێ کە دەنگێکی زۆر نەشاز لە بزوێنەکەکەی هەیە یان ماتۆڕێک کە ڕەتەبێ تێپەڕێ دەنگێکی زۆر نەشاز لە بزوێنەرەکەی ئەمە ئەبێتە هۆکاری بێزاربوون یان هەندێک جار زۆر جا ئەبینی لە هەندێک کەس لە ئەنجامی بەکارهێنانی کاسێت یان سترۆی بە دەنگێکی بەرزی ڕادیۆکە یان مسەجەل کە ئەدا بە تەنیشت یەکێکا کەسی بەرامبەر بێزارەکا یان ئامێری ئاگەدارکردنەوە بۆ نمونە هۆڕنێکی هەوایی ئەخاتە سەری ئەو کەسانەی بەرامبەر بێزارەکە ئەمانەش پێ وترێ پیسبوونی ژینگەیی لە ڕووی بیستنەوە. تاوان ژاوەژاو لە چوارچێوەی ڕێنماییەکانی ئێمەدا هەیە ناک ینی مەسەلەن ئێستا یاسای یاسای ژمارە هەشتمان هەیە وەکو باسم لێوە کرد باسی پیسکەرەکانی ژینگەی کردێ بە هەموو جۆرەکانیەوە بەڵام لە ژێر چەتری ئەو یاسای ئێمە ڕێنماییمان دەرکردووە مەسەن لە ڕێنمایی ژمارەیەکی ساڵی 2011 ئێمە باس لە ژاوەژاو کراوە ناکرێتن هیچ مۆلیدەیەک هیچ شوێنێک ئەو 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 کاتێک کە مۆلیدەکەی مەسەلەن دادەگیرسێنیتن سەقفی دیسبلی با بڵێین لە 65 زیاتر بیتن دیسبلی ئەو با بڵێین مۆلیدەکە نابێت لە شێ زیاتر بێتن و هەروەها دەبێت دوور بێت لە شوێنی ئاوەدانی بە پێچەوانە تیمەکانی ئێمە ئاگاداریان ئەکەنەوە ئەگەر نا غەرامەیان ئەکەن. ئەو وڵاتانەی کە ئۆتۆمبێلێکی زۆریان هەیە چۆن ڕووبەڕووی ئەم گرفتە بوونەتەوە کە ژینگەکەیان بەو شێوازە ترسناکەی کە ئێمە هەمانە پیس نەبێ؟ بێگومان هەنگاوی یەکەم ئەوەیە کە مەرجیان داناوە بۆ ئەو کۆمپانیانەی کە ئۆتۆمبێل دروستەکەن کوالێتیەکەیان بەرزکەنەوە. و پاشان هاوردەکردنی ئۆتۆمبێل لە quality control مەرجیان داناوە بۆ گزۆزی ئۆتۆمبێلەکان ئەبێ ئەو بەردی تیابێ کە پاکەر ئەو هەوا و دوکەڵە ژەهراویانە پاکەکاتەوە بە ڕێژەیەکی دیاریکراو. پاشان لە پشکنینی ساڵانەیە زۆر گرنگیان داوە بە ئەو ئۆتۆمبێلانەی کە عومریان بەرەو سەرەوە ڕۆیشتووە واتە ئەو ئۆتۆمبێلانە کۆن بوون، لە ڕووی میکانیکییەوە ماندوو بوون، ئەبێ خاوەنی ئۆتۆمبێلەکە یان شوفێرەکە ئەبێ سیانەی کاتەوە و ئەبێ ئەو بزوێنەرە وا لێ بکا کە هیچ گرفتێکی ژینگەیی، هیچ پیسبوونێکی ژینگەیی دروست نەکا. هەوڵ زۆرن، ئێمە یاسایەکمان هەیە، یاسای هەشتی ساڵی 2008 کە هەموو ئەو بابەتانەی کە پیسکەرن باسی لێوە کردووە. لە ژێر ڕۆشنایی ئەو یاسایە ئێمە ڕێنماییمان هەیە، بە تایبەت ڕێنمایی ژمارە یەکی ساڵی 2011، ئەو ڕێنماییە یانی هەموو ئەو هۆکارانە یاخود ئەو تەوسیات و ڕاسپاردانەی تێدا هەیە کە باس لەوە دەکاتن چۆن بتوانین مەسەلەن هەوای ینی پارێزگاری لە هەوا بکەین. ئێمە لە دەستەی پاراستن و چاککردنی ژینگە چەندین خاڵمان یاخود چەندین ڕاسپاردەمان هەیە کە بە بەردەوامی دەیدەین بەو کەسانەی بەو پڕۆژانەی کەوا کاریگەری دروست دەکەن لەسەر ژینگە بە تایبەتی ئەگەر سەیری مۆلیدەکان بکەین یەکێک لەو خاڵانەی کە ئێمە بە بەردەوامی لە ڕێگەی تیمەکانی خۆمان تیمەکانی چاودێری و بەدواداچوونمان دەیدەین بەو کەسانە ئەوەیە کەوا پێویستە هەموو ئەو دووکەڵ و گاز و ژەهراویانە بە شێوەیەکی زانستی چارەسەر بکەن خاڵێکی دیکە پێویستە لەسەریان لە ژێرەوەی مۆلیدەکانیان بە ئەستوورایی 20 سانتیم کۆنکرێت بکەن بۆ ئەوەی کاتێک کە پیسی و پاشەڕۆ دروست دەبێتن تێکەڵ بە خاک نەبێتن چونکە خاکیش یەکێکە لە پێکهاتە سەرەکیەکانی دیکەی ژینگە و هەروەها پێویستە پشتێنەی سەوزایی دروست بکەن بە چواردەورەی مۆلیدەکانیان بۆ ئەوەی ئەو دووکەڵەی کاتێک کە مەسەلەن دەرەچێتن لە ڕێگەی ئەم پشتێنە سەوزاییەوە هەڵی بمژێت چونکە بە نەتیجە یعنی سەوزایی لەگەڵ ئەو دووکەڵی کە دەرەچێتن ینی دوو شتی پێچەوانەی یەکترن ئەو گازی دوانۆکسیدین دەرەکە. بەڵام سەوزاییەکە هەڵی دەمژێت و گازی ئۆکسجین دەداتەوە کە ئەو پێویستە لە بۆ مرۆڤ. هەروەها پێویستە لەسەر ئەو مۆلیدانە یاخود ئەو پڕۆژانەی کەوا مۆلیدە بەکاردەهێنن حەوزی کۆنکرێتی دروست بکەن بۆ ئەوەی پاشەڕۆی ئاوەڕۆکانیان کە ئەکسەریەتیان زیان بەخشە پاشەڕۆی گازوایل و نەفت و ئەوانی کا بەکاری دەهێنن لەناو ئەو حەوزە کۆنکریتە گلی بدەنەوە بۆ ئەوەی تێکەڵ بە خاک نەبێتن. یعنی ئەمانە چەند هەروەها ناتو ینی ناکرێتن ئێمە بەپێی ئەو ڕێنمایانە کە ئێمە هەمانە لە دەوروبەری مۆلیدەکانی خۆیان مەسەن پاشماوە فڕێ بدەن و هەروەها ئەو شوێنانەی کە مۆلیدەکانی تێدا پێویستە هیچ مەنفەزەکی نەبێتن ینی مەسەلەن لەبغی دەکەن یان گەچی دەکەن بە هەر جۆرێک بێتن بۆ ئەوەی کەمترین دەنگ لە ناو مۆلیدەکە دەربچن چونکە ژینگەی بیستنیش ژینگەی بیستنیش بە هەمان شێواز جۆرێکە لە یانی یەکێکە لە پێکهاتەکان یاخود جۆرێکە لە ژینگە ژینگەی گوێ پیسەکاتن. یانی بە شێوەیەکی گشتی بڵێ لە کوردستان پلان هەیە نەک مۆلیدە ئەهلیەکان بەڵکو مۆلیدەی مۆنتێلەکان و ئوتێلەکان و با بڵێن فندقەکان و دام و دەزگاکانی حکومی و کەرتی تایبەت و هەر هەمووی بکرێنە کاتم بەڵام بە شێوەی یانی step by step قۆناغ بە قۆناغ ئەمە دەکرێتن ئەوەی کە من ئاگادار بووم لە سلێمانی ڕێژەیەکی یەکجار زۆر کراوە. لە هەولێر بە هەمان شێواز لە شار و شارۆچکەکانی دیکە خەریکن بەڵێ دەکرێتێ دەبی هەمووی بکرێتێ لەبەر ئەوەی بەو جۆرە کاتێک کە مۆلیدەکان دەکرێن بە کاتم جگە لەوەی کە خزمەت بە ئینسانیەتەکە و خزمەتێکی زۆریش بە ژینگە دەکاتن. بۆ تاقە شەمسی بەکارنێنم؟ بۆ وزەی خۆر بەکارنێنین کە وڵاتێکی ئێمە زۆرترین لە وڵاتانی کە ڕێژەی خۆرمان زۆرە یانی توانین ئیسفادەی لێ بکەین بۆ مۆلیدە بەکاربێنن هەر ئەم مۆلیدە ئەهلیە لا بەرە تاقە شەمسی بۆ دانێ با بەکاری بێنێ و سیانەی تاقە شەمسیەکەی بکە ئەو کاتە هەر خۆشت لە دابینکردنی گاز و سەرچاوەی سوتەمەنی بۆ مۆلیدەکان ڕزگارە ئەبێ ئەمە یەکێکە لە سەرچاوە دوایەوە ئەو هەموو باوڕەشەبای کە شاری ئێمە هەیە بۆ نمونە من سلێمانی بە نمونە وەرەگرم ڕەشەبا ئیتر کە ئەڵین سلێمانی بە ڕەشەبا بەناوبانگە یانی بۆ ئیسفادە لە وزەی ئەم بایە نەکرێت وەک وزەیەکی پاک پێ ئەوترە renewable energy هەموو عالم ڕووی کرۆتە ئەم وزە پاکانە کە وزەیەکە خۆی خوڵقاوە بۆی تۆ ئیسفادەی لێ بکەی تەنها شتێک کە ئێمە تا ئێستا هەمان بێ وزەی وزەی ئاو بەکارەهێنین کە هەموو شتێ لەسەر گەردوونا وزەی هەیە یەکێکی تر لەو وزانە کە ئێمە توانین زۆر زۆر بە ئاسانی بەکاریان بێنین وزەی ئەو ڕوەکە ئاویانەیە ئەو بۆ نمونە ئێمە لە فەسلی هاوینە ڕووبارێکمان هەیە پێوتر ڕووباری تانجەرۆ لە ناوچەی سلێمانی کە هەموو ئاوی زێرابی سلێمانی کێتۆ سەر و ڕووبارە لێرە کۆمەڵی قەوزە لەسەر ئاوەکە دروستە بێ ئەم قەوزانە ئەتوانین بەکاری بێنین وەکو تاقە وەکو وزە پێویست ناکە من بچم کۆمپانیایەک بێنم ئەرزم بۆ هەڵکەنێ زەویەکەم بۆ پیس بکا و کارگەیەکی زۆر دروست کا دوکەڵم بۆ بکاتە بەرگە هەواوە لە پێناوی کە نەوتم بۆ دەربێنێ ئەتوانین نەوت لەم جۆرە ڕووەکانە بەرهەم بێنین ئێمە. هیوادارم هیوادارم بە زوترین کات بێن بە هانامانەوانێ ئەم مۆلیدە لێرە لا ببرێ شوێنێکی تایبەتی بۆ دابنرێ. بەڕاستی بەڕاستی بێزاری کردوین زۆر زۆر وەزعمان ناخۆشە وامان لێ هاتووە یەعنی ماڵەکە جێ بهێڵین باوەڕکە من کە عیلاج وەرەگرم بە سیشەو نایەمەوە ناتوانم بێمەوانێ لەتاو سەوتی ئەم مۆلیدە سەوتی بۆنی زۆر زۆر ناخۆشە غازێکی کوشندەیە دوکەڵ و ڕەشی هین هاڵاوی هەیە سەوتی هەر زۆر زۆر بەرزە. پێم وانییە هیچ ستانداردێک هەبێتن بۆ داخل بوونی مۆلیدە لە بۆ کوردستان، چونکە بازاڕی مە بازاڕێکی ئازادە، بەڵام ئێمە وەکو دەستەی پاراست و چاککردنی ژینگە ڕێنمایی خۆمان هەیە، بەپێی ئەو ڕێنماییانە دەبێ ئەو مۆلیدانە پابەند بن پێوەی. بۆیە من لێرەوە یەک شت هەیە بە ئامانەتەوە ئەمەوێ کۆمەڵگا لەمەو بەدوا وریا بێتەوە، وریا بێتەوە لەوەی کە مۆلیدەیەکی بینی دوکەڵێکی زۆر فڕێیاتە دەرەوە، کارگەیەکی بینی سەرپێچی ژینگەیی ئەکا، ئۆتۆمبێلێکی بینی لەسەر جادە سەرپێچی ئەکات، ئەبێ وریا بێ لەوەی کە بڵێ بوەستە لێرە تۆ تەواو مافی ئەوەت نییە ژەهر بکەیتە قوڕگی منەوە و قوڕگی ڕوەکەوە و قوڕگی زیندەوەری وردەوە و هەروە ئاوەکەم پیسکەی خاکەکەم پیسکەی هەواکەم پیسکەی کارەساتێکی ژینگەیی زۆر گەورە دروست کەی. ژینگە پارێزی کردن بە کلتور لە لە منداڵەوە دەست پێ دەکات، لە خێزانەوە دەست پێ دەکاتن، هەروەها پێویستە قوتابخانە و خوێندگاکان خوێندنگاکان دەوری خۆیانی تێدا ببینن، شوێنە ئایینیەکان، مزگەوتەکان، کڵێساکان، دێرەکان، یانی هەموو ئەو شوێنانەی کە خەڵکی وەکوو ئیعتیقاد، بیروباوەڕ کە دەچن. لەوێ دادەنیشن و گوێ لە وتار ئەگرن، لەوێوە یانی دەکرێت دەوری زۆر باشی تێدا ببینرێ و هەروە کەنەڵەکانی ڕاگەیاندن، دام و دەزگاکانی حکوومەت هەموو ئەمانە بەیەکەوە بۆ ئەوەی کۆمەڵگەیەکی هۆشیار بەرهەم بێنن تاوەکو کلتوری ژینگەپارێزی لەناو زهن و بیر و بۆچوون و باوەڕی تاکەکانی کۆمەڵگا بچەسپێتن. بەڵام ئەوەی دیکەیان کە بە بەردەوامی بە پێچەوانەوە ئیشەکاتن، ئەمەیان بەڕاستی پێویستی بە یاسا هەیە، پێویستیان بە چاودێری هەیە. کاتێک کە چاودێری و یاسا و ڕێنمایی و غەرامات هاتە ناو بابەتەکە، ئەو خەڵکانە پێوەی پابەند دەبن. هەر هەموو لایەک، نەک هەر دەستەی ژینگە، نەک هەر حکوومەتی هەرێمی کوردستان، پێویستە تاک بە تاکی هەرێمی کوردستان یانی هەست بە بەرپرسیارێتی بکات، چونکە ژینگەیەکی پاک هەر هەموومان سوودی لێ دەبین و ژینگەیەکی خراپیش بەڕاستی هەموومان تێیدا زەرەرمەند دەبین. ئەبێ ئێمە باجەکەی بین وەکو مرۆڤایەتی، ئیتر ئایا بە مردنی خۆمە، نزیکێکمە، کەسێکمە، ئەبێ مرۆڤایەتی باجی ئەو هەڵانە با کە کردوێتی، ئیتر بە هەج وەسیلەیەک بێ. ئەم جیلی ئێستەمان واتە ئەگەر وریا نەبین ئێمە لە دوای خۆمانەوە کارەساتی ژینگەیی دروست ئەکەین بۆ نەوەکانی دوای خۆمان کە لەوانەیە لە مێژووە بە باشی باسمان نەکەن.